وەکێک لە نێوان دەرمانێکی ئازارشکێن و تریاکێکی ماڵوێران کردا. یەکەم جارە لە ویلایەتی ڤێرجینیای ئەمریکا بە یاسا ڕێگە بدرێ لە چاندنی ڕووەکی هێمپ. بیرۆکەی ئەم گەنجانە نزیکە لە گەیشتن بە هیواکانیان. هێواش هێواش ڕۆنەکەیان CBD بازاری بۆ پەیدا بووە. It's hard to tell. If you look at this plant, it looks like marijuana. قرصە گوزارشکردن لەسەری ئەم ڕووەکەوە کو ماریوانا وایە. تەنانەت بۆ نەکەشی وەک ئەوە. بەڵام پەیوەندیەکان بە یاسا و ڕێک دەخرێت و دەبێت لە ڕووەکەکەدا ڕێژەی تریاکی TSG-کەی 0.07 بێت. ئەوەش لە کوالیتی کۆنترۆڵ بڕیاری لەسەر دەدرێت. حکومەتی خۆجێیی ڕۆکینهام لە ڤێرجینیا دەستوالایە بۆ هاوکاری بیرۆکەی تازە. ساڵی پار ئەم گەنجانە خۆیان هەم پیان چاندووە و بەرهەمەکەشیان لەم کارخانەیە دروست کردووە. ئێستا جوتیاری تریش لەم ناوچە کۆنە پارێزە دوای پارەی زۆر و زەوەندی هێمپ کەوتون. When the opportunity to plant hemp came along, بە هیوام هێمپیش وەکو بەرهەمێکی تری لێبێت و پارەمان لێدەست بکەوێت. 55 ساڵ تەمەن مۆبیر لە داهاتوو دەکەمەوە کە چۆن مەزراکانمان لە دۆخێکی باشدا بهێڵینەوە. ئەو بەرهەمانەی ئێستامان دەکەونە بەردەم دابەزین و بەرزبوونەوەی نرخ. دەگەڕێم بەدوای بەرهەمێک کە جێگرەوەی نرخیان پێوە دیار بێت. لەبەرەوەی ئامادەم گۆڕانکاری بکەم کە بۆ بزنزەکەم باش بێت. مەرەوانە و ڕۆکی هێمپ یەک تاڵی ئاوریشمیان بینە و یەک خێزانن. ئاخر ئەمیان تریاکەوە. ئەوی دیش ڕۆنی CBD. مەگەر کوالیتی کۆنترۆڵێکی چاوکراوە ئەوە ساخکاتەوە. هەرچی لە کارگەکە بەرهەم بێنن دەبێت ئەم خانمە ڕەزامەندی لەسەر بدات. The hemp industry is regulated. It's regulated at the state level. هەم لەم ناوچەیە بە یاسایی ڕێگەی پێدراوە لە سەراسی ویلایەتی و یاسایی فیدراڵیش. هۆکاری ئەمەش پاراستنی سەلامەتی گشتی و کۆنترۆڵکردنیەتی. نایانەوێت کەسێک مەرەوانە بەرهەم بێنێت و بڵێت ئەمە هیمپا. بەشێکی پشتینەکە بۆ ئەوەیە کە بزاندرێت ئەم ڕووەکە وەکو هێمپ گەورە بووە. ڕۆژانە لەم کارخانە گرانبەهایە کاری ئەم گەنجانە چاودێری کردن و کێشانەکردن. قۆناغ بە قۆناغ تا دەرهێنانی ڕۆحی ڕۆکێک و کردنی بەڕۆن. So it all starts with a little seed and that seed grows into a لەسەرەتادا گوڵەکان دەهەڕین و لە تۆکردنەوە شەش مانگی پێدەچێت. بە قۆناغێکدا دەڕوات و دوجار دەبێتە ڕۆنێک. دەگاتە دەستی مشتری. زۆرێک لە خەڵک بەکاری دەهێنن بۆ نەمانی نائارامی و نەنوستن و ئازاری ماسولکەکان و هێوربوونەوە. بە تایبەتی ئازاری ئێسک و ماسولکە لە بەتەمەنەکاندا. ئاخر لەم وڵاتە مشتریش ئاسان پارە بە بەرهەمێ نادات کە تازە لە بازاردا سەری هەڵدابێت. کاری بەردەوامی ئەمان و هوشارکردنەوە و پروپاگەندەی سۆشیاڵ میدیا پێدەچێت. کاری خۆی کردی بێ. ماوەی مانگێکە بەکاری دەهێنم بۆ ڕاگرتنی جێگیری جێستەم و ئارامبوونەوە. ماندووبوون دەڕەوێنێتەوە. لە ڕۆژێکدایە قەترە بەکاردێنم و لە شەویش دوو قەترە لە مڕۆنە دەخۆمەوە. خوویەکم هەبوو وەک دان کرۆشتن. لەم کاتەوە ئەوەم نەماوە. بەردەوام دەبم لە بەکارهێنانی. لەنێو ئەم گەنجانە کوڕە کوردێکیش خەیاڵێکی تری هەیە. دەیەوێت دەرمانەکەی ئۆقیانوس بڕ بێ و ڕۆژێک لە زێدەکەی هەرێمی کوردستان کارخانەکە و بیرۆکەیەکی نوێ لەگەڵ خۆیدا بباتەوە. تەندروستە لە بۆ سەحەتی ئەو خەڵکی کوردستان. ئەو گوڵە خۆی وەکو دەرمان وایە. سفادەی زۆر لە بۆ خەوێ، لە بۆ ماندیبوون، لە بۆ زۆر شتی. ئیتر زۆر شتیش لێ دروست دەکرێت. لۆشن لێ دروست دەکرێ و خواردن لێ دروست دەکرێ و لە بۆ زۆر شتی بەکارێک دێ. ئیتر شتەکە زۆر نوێیە هەم لە ئەمریکاش. ئەمە تەقریبەن یەکێک لە گەورەترین شەریکەینە لەو وڵاتەی کە ئەو ئیشەی دەکەین، ئەو پرۆژەی دەکەین. پێم وایە لە کوردستانیش ئەو پرۆژەیە دەکرێتن. هەم لە بۆ ئەقتصادی کوردستان مهمە و هەم لە بۆ خەڵکەش مهمە کە سفادەی لەو دەرمانی دەکەن. یەحیا بەرزنجی، ڕۆکینهام کاونتی لە ڤێرجینیا.